بێگومان ئەزانین کە لە پاڵ ئەوەی کە شعر هەستی جوانە گوازێتەوە خۆشەویستی سۆز لە پاڵیشە بەشێک لە شعر تەرخان دەکرێت یان بە درێژایی سەردەمەکان تەرخان کراوە بۆ باسکردن لە بابەتی نیشتمان و ئەوەی بەسەر حاڵ و گوزەرانی خەڵکەکەیە هاتووە لە لای خۆشمان ئێمە کۆمەڵێک لە شاعرانمان هەیە کە وەکو شاعرانی نەتەوەی و نیشتمانی زیاتر لەم بابەتەیە شعریان و تۆ بۆ نمونە دڵداری شاعرە مامۆستا شێرکۆبێ کەسا هێمن و کۆمەڵێکی دیکە لە شاعران لە لای خۆمان بە جوانی قەڵەمیان تەرخان کردو بۆ نووسین لەسەر نیشتمان و نەتەوە ئێمە ئەمڕۆ لە کۆتاتەوەری بەرنامەکەمان ئەمانەوێت لەسەر شعری نەتەوەیی یان شعری نیشتمانی زیاتر قسە بکەین و ئەوەی کە کاریگەری شعر تا چەند دەتوانێت لەم بابەتەیە دەرەقەتی گێڕانەوەی ئەو بارودۆخانە بێت کەلانێ بەرۆکی خەڵکان بگرێت بەرۆکی بەتایبەت کوردانی گرت بێت لەسەر ئەم بابەتە دوێن بە میواندارەتی بەڕێز عومەر عەبدولکەریم کە بۆ خۆشیان یەکێک لە ئەو کەسانن لەم بابەتەیە دیوانە شعرێکیان هەیە و کۆمەڵک شعری زۆر زۆر جوانیش ئەمڕۆ لە بەرنامەکە پێشکەشمانی دەکات و بە خوێندنەوەکەی خۆی گوێمان لێ ئەبێت سلااو لە بەڕێزت یەخوە بەخێر بێ سپاس بۆ ئەوەی کە لە لامان ئامادە بووی ئەمڕۆ سپاس بۆ کەناڵە جوانەکەتانەکەم سپاس بۆ ئێوەی بەڕێز بۆ ئەم برا بەڕێزانە زۆر سپاس بۆ بەڕێزیشت هەندێک جار هەندێک لە کەسەکان لایەن وایە شعر ئەوەندە جوانە ئەوەنە ناسکە کە ئەبێت تەنیا تۆ بۆ بابەتە جوانی و ناسکەکان سوودی لێ ببینێت بابەتێکی زەق وەکو کارە ساتەکان وەکو بۆ نمونە بابەتێکی قوڵ وەکو نیشتمان لەوانەیە تۆ نابێت شعری بۆ تەرخان بکەیت بەڕێزت وەکو شاعرێک کە لە بواری نەتەوە نیشتمانە نووسیتە لا دوایە بەڕاستی شعر تا چەند دەرەقەتی ئەم بابەتە دێت و دەتوانێت کاریگەری دروست بکە پێشەکی من سەری ڕێز و نەوازش بۆ شەهیدانی کوردستان و ئەنفالکراوان و کیمیاباران و ئێستاش کە یادی قەڵازەیە شەهید نەمرەکانی قەڵازەی قارەمان سەری ڕێز و نەوازشیان بۆ دانەوێنم سوپاسی ئەوە ژەکەم و ئەشمێ ڕوونکردنەوەی بە من ئێستا بەنای عومەر کەسانەوە عومەر عەبدولکەریمەکەم کردووە بە عومەر کەسان نازناوی شعیم کەسانە حەزەکەم بیریان چوە ئەو بەڕێزانە دەستت خۆش شعر خۆی یەکێکە لە چەمکە جوانەکانی ئەدەب شعری ینی جوانی عشقیش خۆ هەر عشق بۆ ئەوین و دڵاری نییە عشقی نیشتیمان هەیە عشقی شار هەیە عشقی دایک هەیە عشقی گەڕک هەیە عشقی هەموو شتەکان هیوایە عشقی باڵندەیە بێ باڵندە ناژی لەبەرەوە لەسەر و هەمویان و نیشتیمان دایکی هەمویانە لەبەرەوە شعری نیشتیمانی کاریگەری خۆی هەیە لە هەموو بوارەکانە ئەوە تا شاعرمان هەیە بە یەک شعری نیشتیمانی ماوەتەوە نەمرە لەبەرەوە نیشتیمان دایکی گەورەی هەمومانە دایک چەند خۆشەویستە نیشتیمان دایکی هەمومانە جا پێش ئەوەی کە درێژە بین بە پرسیارەکان و بە گفتگۆکان یەک شعرت جەنابەت بە تازەی نووسیوە باسی شعرێکی دوێم هەیە بۆ خەمی نیشتیمانە خەمی نیشتیمان چونکە بەڕاستیەکەی ئێمە خەمەکە لای ئێمەیە کورد لەوەتەی هەم خۆم دەخۆم هێندەی دوژمن جەستەی شەکەتم لەت دەکا دەستی خۆمە کە دوو هێندە دڵ و دەروونم پەرت دەکا لەوەتەی هەم خۆم دەخۆم هەم ناحەز و هەم نەیارم کلکی تەور و هەم چاوساغی دوژمنانم ئەی نابینی یەکم چوار و پێنج و شەشە لای داگیر کرد ژمارەکان هەر یەک بەشە لەوەتەی هەم خۆم دەخۆم ئەمە خەمێکی گەورەیە کە ئەوەی کە هەموو نیشتیمانیەکی ئەم کوردستانە بەدبەختە کە هەموو ژیانی هەر نەهامەتی بووە کە ئێمە چەند دوژمن دژمانە خۆمان لە ناو خۆمانە هەموو ئەو فرسەتانشی کە بۆمان هاتووە خۆمان لە ناو خۆمانە سەبەبی ڕئیسی بوون کە لە ناومانەوە زۆر باشە کاک عومەر بەڕێستان ڕەنگە ئەزمونێکی زۆر باشتان هەبێت لە نووسینی شعر و قەڵەمێکی زۆر جوانتان هەبێت لەم نێوەندەیە تا چەندە هەستەکەی جیاوازێکی زۆر هەیە لە نێوان شعری نیشتیمانی و شعری ئەوینداریە ئەوەی کە بۆ خۆی هەریەکی بەڕێچکەیەکی جیاواز ئاڕوە ئێوە تا چەندە کارێکی زۆر باشتان کردووە لەم دوو بابەتەیە من شعری ئەوینداریم زۆرە
بقرا للشعري نیشتیمانی کە زۆرترە بەڵام بێ شعری نیشتیمانی ناتوانم من ڕاست. چونکە بەڕاستی ئەگەر من هەستکەم بە ئەوینداری بۆ تاکە کەسێک کە خۆمم ئەی هەست ناکەم بە ئەوینداری بۆ کۆی گەلێک کە ئەچەوسێتەوە لەبەر ئەوە من بۆ هەموو بۆنەکانی ئەم کووردە بۆ هەموو بۆنەکان ئەوەی کە تەمەنم هەیە دەستم ماوەتە قەڵەم بۆ هەموو بۆنەکان شعرم نووسیوە زۆر زۆر باشە. بۆ هەر بۆ نمونە بۆ نادیە مرادم نووسیوە بۆ شیفام نووسیوە کە یعنی جیاوازیشم نەکردووە بۆ ئەو مناڵی کە جانی بە تێزاب سووتە هەمووی لەم دیوانەکەم هەیە بۆ جا بۆ شنگال بۆ کۆبانی بۆ حەمرین بۆ خانەقین بۆ ئەفرین بۆ کوردستانی ڕۆژهەڵات کە مامۆستا ناسنی ڕەزازی کردوێتی بە سرود کوردستان ڕۆژپۆشەکەم بۆ کەرکووک ئەوە مامۆستا ئەنوەرخەرەدا 6 سرودی نیشتیمانی هەیە زۆر ڕاستە. بەشی ئەفونکە بەشی 20 سرودی کەش دەو دیوانەما هەیە ئیتر من ئەوەی پێم کراوە ئەوە کرد. ڕاستە دیارە شعرێکی تایبەتیشت هەیە بۆ شاری سلێمانی وا لەو دیوانە تایبەتی کە بڕێزت ئەمڕۆ هێناوتە لەگەڵ خۆتە ماوەی چەندێک بوو سەرقاڵی ئەوە بووی کە ئەم دیوانە زیاتر لە کۆمەڵێک شعری زۆر تایبەتمەندا کۆی بکەیتەوە. ئەمە کۆی 4 دیوانە کردومە بە دیوانی کەسان چونکە نازناوەکەی خۆم جارێکیان لە کەرکووک چاپێکوتن مەبوو لە تەلەڤیزیۆنە یەکێکی کەسێکی کەرکووکی داوای لەکردم وتی تۆ حەقە نازناوێکە هەبێ چونکە خۆشەویستی کەرکووکیەکانی لەو سرودی کەرکووکەوە زیاترە کە کەرکووکم کەرکووکی ئاگر ئێتر من لەو کاتەوە ئەمە کۆی دیوانی 4 ئێستا دیوانێکی کەم بەدەستەوە دیوانی 5ەم هەر لێرەوە حەزەکەم بە بینەرانی ئازیزی بڵێم بۆ شەهیدی نەمر شێخ حوسێنی هەزارکانی قارەمانی ئەنفالە کە ئەو کەسەی لێبوردنەکەی سەدام حوسێنی ڕەفز کرد بەرامبەر بۆی کە بەتەنیا خۆی خێزانەکەی بەربێ وتی من بێ ئەو خەڵکە بەرنابم ئەنفال کرا ڕۆژی شەممە لە هۆڵی تەوار کاژمێر 4 مناسبەیەکی بۆکەین و من ئەو قەسیدەی خوێنمەوە لەو بۆنەیەدا جێگەی دەستخۆشیە نمونە ئیتر ئەگەر ڕێگەم بن من شعرێکم هەیە میدیا حسین هونەرمەند کردوێتی بە مەقام سرودێکی ئەنفال بۆپێکی ئەخوێنمەوە خۆشحاڵیە کە نەهامەتەکانی کوردم تیاە بن کردوم جەستەیەکی شەکەتی ماندووی مێژوو بووم لە کۆنانا لە سەردەمی مافی مرۆڤ و ئێندا پرچەکانم بەرەودامێنم ڕاگەزرا بە تەوراسی قینی ڕەشی داگیرکەران دەستەکانم ئەنفال کرا هەر زیندوو بووم زیندوو بە کیمیایی چاوەکانم شەهید کرا ئەمە کۆپلەیەکێتی 5 کۆپلەیە دەستەکانە خۆش بەڕێزت بە حکمەوەی کە بە خۆشحاڵی ئێستا سەرقاڵی ئەوەیت کە ئیشەڵڵا 5ەم دیوانی خۆت بڵاو بکەیتەوە وەکو ئەوەی کە شعرەکانت خوێن دەبێتەوە لە شوێنە جیاوازەکان لە کۆڕکان کە بۆ شعر سازەکرێت هێزی وشە لە شعرە تا چەند ئەبینیت بۆ باسکردنەوە و گێڕانەوەی ئەو نەهامەتیانە بەسەر کووردا هاتووە خۆی کەمترین وشە پیتی کەم وێنەیەکی گەورە من ئاوە وێنەکان ئەبینم دادڕی نایم بنووسیەکان من ئەمەوێت لە پوختەیەکی نەهامەتێکە ئەەکەم بە دەستنیشانی قەڵەمەکەم بۆ کۆی ئەو وێنەیە مانادار بێت بەڵێ هەندێک جاری وشەی تازە وشەی ئەو وشانی کە خەریکە نامێنە ئێستا من لە شعرێکی دڵاریم هەیە دڵنیا بە دیسانەوە خۆشم دەیە باسی خۆشەویستیم لە سەواڵە ئەمە کە شنێک گەنم ئەەکەی بەهین بەداسەکە لێەوە سەواڵی پێڵێن ئەجا ئەبێ بە مۆڵە ئەجابێ بە شارە ئەجابێ بە خەرمان من ئەمانە بەکارم هێناوەتەوە چونکە ئێستانەوەی ئێستا ئەمانەیان لە بیر چۆتەوە نایزانێت من هەوڵم ماوە لە زۆربەی شتەکانمە ئەمانەشم هێناوەتە ناو شعرەکانم ینی خزمەتی زمانی شت لە ڕاستیە کردو ئەگەر توانی بێتم لای خۆمەوە هەوڵم ماوە دەستەکانە خۆش بێ لە پاڵ ئەوەی کە لە هەندێک لە قۆناغەکان پێویست دەکات بۆ نمونە شعری خۆڕاگیری بنووسرێت شعری بۆ نمونە ئەوەی کە لە شعرەکانی فایق بێ کەستا دەبینرێت بۆ نمونە ئەوەی کە باسی ئەوە کات
دژمن چی بەسەر خەڵکەکەیە هێناوە ونمونە شعری 27 ساڵە لەگەڵ یا دوای ئەوەی کە نیشتمان دەگات بە ئەنجامەکان و سەرکەوتو دەبێت لانێ هەندێک جار اینجا لانێ شعرە نەتەوەیەکان باس لە حاڵ و گوزەرانی نیشتمان بکات وەک ئەوەی کە لە شعرەکانی بوون منە مامۆستا شێرکۆبێ کەسە ئەبینرێت جەنابشت هەوڵە داوە لە ئێستای بۆ کۆمەڵێک لە بابەتەکان کە بەرۆکی هێشتا لانێ کوردی گرت بێت شعر بنووسی ئەو بابەتە گرنگانە کە بڵاتەوە وای کردووە لەسەری شعر بنووسی کامانەیە سەبۆ شنگال شنگال قەسیدەیەکی درێژە بەڵام دوو کۆپلێڵێم دوو کۆپلێڵێم ئیتر ئەگەر یەک تۆز بیرکردنەوەی بێ زانێ ئەم شنگالە بچێ ڕوویاوە ڕاست کۆپلەی یەکەم شنگال زامێکی قەتیسی قەتیس ماو لاڵبوونی میلی تفەنگ و کڕبوونی گوێچکەی گولە و بەنجکردنی پەنجەی شایەتومانی پەلەپیتکە کۆپلەی دووەم حەشری شنگال لەو حەشرەدا کاتێ تفەنگ گولەی ئامێزی جێدێڵێ کاتێ مەچەک پێش هەردوو پای دەقوچێنێ لەو حەشرەدا منداڵی کۆرپە و کۆرپەلە باڵ دەگرێ پیر و کەنەفت پێش گۆچانی خۆی دەکەوێ لەو حەشرەدا دار و بەرد و جادە و کۆڵان ئەبڵق تەسلیم دەبێ ئاسمانیشین تەڵق دەبێ وشەی ڕەش و فکری ڕەش و ئاڵای ڕەشی دەبارێنێ لە ترسی ئەت جل و واڵای ژنانی شار گەڕ دەگرێ لەو بێنشرەدا شاخی شنگال دوورنمایە و شێر ئەوەیە پێش قاچەکانی خۆی کرد من ئەمە بۆ شنگال ئەمە لەو قەسیدەی ئەم کۆپلێم بۆ خوێندنەوە پێم وابێت لەسەر بۆ نمونە کۆچیش نووسیوتەوایە بەڵێ بۆ کۆچ من خۆم بەژاری شەڕی داعشم کردووە لە گەرمەسێر ئەو کاتە لە مەکتەبی خزمەتی پێشمەرگە بووم لەگەڵ کاک مەحموود لێ بووین کاک مەحموود سەنایی ئەوەی بینیم کە بۆ ئەم میلەتە خۆیان بەکوژ هەمووی کوڕی هەژارە یەک پێشمەرگە نییە کوڕی فڕە هەژارەکە خۆیان بەکوشت ئەم میلەتە ئەم نیشتیمانە هی هەژارە ژنێک کوڕێکی شەید بووە جەنازەکەی لای داعشە جەنازەکەی وەرنەگرتوێتەوە کوڕێکی کەی هەیە کوڕەکەی کەی لەبەر ئەوەی نەهامەتی و مەکتەبیشی تەواو کردووە ئەڕوا بۆ هەندەران هیچ ئیشێکی نییە لەوێ بەرەو دەریای ئیجا ئەڕوا ئەبێ لە دەریای ئیجەبە من هەموو شعرەکەی کە هونەرمەند لوقمان سەلیم بە مەقامێڵێ لەبەرم نییە بەس دوو کۆپلەی ئەخیریتان بۆڵێن دایکی ئەپارێتەوەڵێ خۆت مەدە بەدەم دەریای ئیجەوە ڕۆحت باڵ نەگرێ بەدەم خەونەوە بگەڕێرەوە خاکی نیشتیمان فرمێسکم نەما با هەد بێ ویژدان با هەلەتێکی جەرگم سوتا بێ لە تەکەی تری لە تەکەی تری لە گەردن تابێ من ئەمە منووسیەوە بۆ کۆچ باڵێ زۆر باشە باشە ئەوەی کە هەیە کاک عومەر بەڕێزت زۆرێک ڕەنگە لەو شعرانە نووسی بێ هونەرمەندەکانیش کردبێتیان بە گۆرانی ئایا چ با بڵێن گۆرانی نەتەوایەتی بێت ئەوانی کە بۆ نەتەوایەتی زیاتر کاریان کردووە خود چ گۆرانەکانی تر بێ چ کاریگەریەک دروست ئەکات لەم نێوەندەیە ولامان کاتە زۆر کاتەیە کە بەڕێزت سەردانی کۆڕ و کۆبوونەوەی یاخود چالاکیەکەکە یاخود هەر بۆنێکی خۆشی و ناخۆشی بێت ئەو هەست و ناخی تۆ هێندە پڕە وات لێکا بە قەڵەمەکەت زیاتر گزارشتێکی زۆر جوان بکەیت لە دەربڕینی شعرەکانت من بۆ ئەم قسەی بەڕێزە من سوود یەکەم سوودم بۆ ئەنفال بوو وڵاوە سوورەی بیابان کۆچ کردو سەباح شێخانی و زامبیا لێرە و ڕێزم بۆ یەکەسە لە هەندەرانە وتویانە بەرهەمی ئێرەش فرساتە بەڵێ لەوە کە ئەو شعرم کرا بۆ سرودە باوەڕ کردە گەرمیان ساڵانە کۆڕیان بۆ گرتم یعنی قسەی وا وتراوە بەرامبەرم بە جوانی ئێستا لە ڕوو نایە بڵێم کە خەڵکی معقول هەموو خۆشەویستی بۆ ئەو شعرە بووە لێرە و ڕێزم بۆ خەڵکی گەرمیان و سەرمدا ئەنوێنم بۆ شریدانی ئەنفال و جارێککە ئەو شعرا خوێنەوە گەر پێتان باش گوڵاڵە سوورەی بیابان لە سەرابەوە سۆزێ بەرگوێم کە و
زایڵەی عشقە و لە ڕووی مانگ دەرکەوە وە تاکە شۆخی لە خێڵ جێماوم نەزرگەی وێران کوانێ باوانم لەم سارا چۆڵە لە یادم مەکە پەپولەی ڕۆحم ناومێد مەکە لەگەڵ شنەی بای دەمە و ئێواران سۆزم بووە بکا لە هۆرەی جافان چاوێ بگێڕا بە بیابانی چۆڵ بۆ خوێن و ئێسکی شاراوەی ژێر خۆڵ لەکوێ شنەی کرد گوڵاڵە سوورە مەزاری ڕۆحم وا لەو سنوورە قامت هەر بمێنێت ئیشەڵا کە جەنابەت وە کەسانێک وەکو بەڕێزت کە خزمەت ئەکەن بە کوردستان بەتایبەت لە ڕێگەی ئەدەبیات و شعرەوە هەر بمێنن قەڵەمتان هەر بەردەوامی هەبێت خۆشحاڵ بین بە ئامادەبوونی بەڕێزەکانە خۆش بێت زۆر زۆر سپاس بۆ زۆر بەڕێز کاک عومەر عەبدولکەریم بەڕێستان وەکو شاعیر ئەمڕۆ کۆمەڵێک هەم شعری جوانت پێشکەش کردین هەم کۆمەڵێک ڕوونکردنەوەی زۆر باشت لەسەر بابەتەکە بە ئێمە و بە تای بینەران بەخشی سپاس بۆ ئامادەبوونت سپاسانە زۆر زۆر سپاس